سلاوتان لە بەلامریکا و ئەمە ئەو تەڵەبەیە پرسیارە چ کردبوو دەرێ ئەم پرسیارەکەی بخینەوە دەرێ لە بۆ زانکۆلاینی پڕدەکەیەوە یان نادەرێ بۆ فۆرمان بۆ پڕەکەیتەوە کە زانکۆلاین دەست پێکرد بەڵێ چەند تەڵەبە چ پڕدەکەینەوە بە لایڤ ئەوانەی کە تیاری لەکنیان ناو شتەکانیان ئەوە بی بە لایڤ پڕدەکەینەوە ڕیکۆردی دەکەین هەتا دوایی لە بۆ هەموو تەڵەبان تەماشا دەکەن و دو سێ قلی تەماشاکەی بە خۆت فێر دەبیکو پڕدەکەیەوە ڕێبەرەکەش هەموو دەخینەوە شەرحی دەکەین هەتا تێی بگەی لە ڕێبەرەکەی بە یەک جار ئیشەکەی دەکەین و هەموو تەڵەبە لە خۆیان بەوەی پڕ دەکەنەوە بەس ئایا ڕێبەر دەرچووە یان نا لێرە پرسیارم کردبوو گوتبووم ڕێبەر دەرچووە یان نا نیگا دەرێ ڕێبەر دەرنەچووە هێشتا دکتۆر هەتا زانکۆلاین ئاکتیڤ نەبی دەرناچێم منیش جوابم دایتەوە گوتم کەواتە عاینەن وەچی ژنگواستنەوەی لێهات هەتا بوو حازر نەبی حەفلە ناکرێت پرسیارەکە ئەمەیە باشە ئەدی نەیان گوت ئەم جومعەی حەفلەکەی دەکەین ئێلۆ ئێستا تەعزیر کرا لەو جومعەی داهاتوو کە بووک حازر نییە ئێلۆ حازر نییە حازر نییە و ئا چەند بێتامی دەرەی لە بێتامیە هەرێنرای و نەچۆڕێنرایتەوە ئەوەش دەرێ نیگا دەرێگە بووک حازر نەبی و حەفلەکە بکرێ شەوەکەی بێ ئیش دەبن فەقیرانە ئەم نیش گۆتیتم لۆ بێ ئیش دەبن ئەدی ئەو هەموو دەم بووزەی بەبوو چێوێ پێنج شەش ڕۆژی ناوێ هەتا زاوا هەمووی دەردەینی قوڕبەسەرەی یان ئەوەیە زاوا بەت حیسابی دەم بوو زۆکەکەی خۆی دەکاتن ئەوجا ئەمە لەوەی پڕ دەکەینەوە چەند تەڵەبەچی بێش پێشەوەش هەر ڕێبەر دەرچوو ڕۆژێک بەس ڕێبەری هەمووی دەخینەوە هەمووتان تێدەگەین مانای چیە قسەکان کو ڕیزبەندەکەی دابنی هەتا پێویست نەگا پارەی لەو سەنتەر و مەنتەر و ڕەوێنی ئەبوو جەهەب زانیە کە چوچە عەقڵی خۆت بێخیە بن پێی ئەوەی نییە عەقڵەکەی لە گونیتی ئەو هەندێک جاش دەستە پێی وەچی ڕسمی قۆندرەکانی ئەوەی دەگریتن دوو لە ڕۆژە نابتان ئی مامۆستاکەی فی دەگریتن دادەنێش ڕانازی پێوە دەکات بە پارەی حەرامی تەڵەبەی 200 دۆلار بە پێڵاوی بدەی ڕسمیشی بگری لەسەر ئینتەرنێتی دابنی هەندێک جار عەقڵەکەیان دەستە خوارێ بە زۆربەی جار لە بن گونیت یان ئەتوو عەقڵی خۆت لۆ دێخیە بن گونی ئەوەی ڕەوێنە ئەبوو جەهلی گەلەک خاوێنە گونەکەی باشە پارە مەدەنە و سەنتەر و مەنتەر و ئەوانە زۆربەی جارش بە غەڵەتی لۆتان پڕ دەکەنەوە ناو چکاو لە بۆ هەموویان یەک قیاسی دادەنێ دەرێ ئەوی دەرەجێوندە و یەکسەر ئەو تەسەلسولەی لۆدان بابەوها نییە دەبی حسابی شەخسەکەی بکەی بزانی حەزیرەت چیە حەزیرەت نییە جیان لە بۆی باشە یەکدانەوەی لە بۆ بکەی و چەند ڕۆژێک پێوە بیبەوەی نەک بە چەند دەقەچی یەکسەبرەی تو تەواوە ئەو تەسەلسولەکەی لۆ تو باشە قسەی قۆڕ و بێمانە لو ئێمە ئینشاءاڵڵا چەند تەڵەبەک بە خۆمان پڕ دەکەینەوە بە لایڤ هەمووش ڕیکۆرد دەکەین دادەنێین تەڵەبە دوای لە خۆیان تەماشا دەکەن هەمووی فێر دەبن هیچ کێشەی نابیتن هەمووی فێر دەبن کو ئەوە دەکەی و ڕێبەریش بە تەواوی دەخێنینەوە هەفتە چشی بووە بە یەک جاری ئیشەکەی دەکەین و لەسەر ئینتەرنێتی دادەنێین و کۆتایی پێدەینین خلاص و براوە یان ئەوەیە بەس زاوە حسابی دەم بوو زۆکەکەی خۆی دەکات